من ناوم آرام خادر احمده سال 1984 لدعيق بوما لسال 2005 بوما تماموسا هر لمنالية و خون و خليام او بوا كدار و قول پرورده بكم ام خون و خليايشم برابرا پرابيدا و او ساليك بوما ماموسا لأيكيك لغندكاني ناوچه گرميانا زياد لحزار دارم برد بو او غندانا لوي ناشت من و لقطاب خانکش کوامل لیو ماموسا بوما زیاد لچل درمان ناشتوه سالانه جماره کی زور دارم بدستی خوم اروان برا بروای لیهات زور زور حزمه کرد لناو دارو گلا کار بکم حوریکم هبو مشتلی بو روشتم بولای بمجلو برگو چون اصال برمایا بمشیویا دوای اوم لیه کرد کوامل لناو مشتلکتا کری کاری بکم اویج راسی اکی وقت چون لبری گران بیوابو و تی توش هر وکو من لی ازانید بو نروید بو خود عرضیک بدوزی تو کسیک بدوزی تو لگل یا کار بکید منش من پی باش بو ام هاتو لگل رفیقیک ما باسم کرد بنای ماموسا محمد ایج زور زوری پی باش بو بوی با یکو دست من کرده ام کارو نزیکی دو سالا ایسا بو متا خوان ام نمام گیا که نزیکی 20,000 گلو زیاد ل 15,000 داری تیایا ایسا الحمدلله بشه که فروش راون بلان بشه که ببونیم خیرانی دارایا و ماونتاوا یسا دوباره بجار یکینو بوم بهاری امسال بزانه بوم انا فروشی بوم انا ساخه کریتو لبازار یان من پیشم ماموسایا بلام تاخی دوام کم و دوای اوی کوا دسم خالی و تاخی اواران لمال دره چمو بسایره کم دیم بو ایره روزانه لناو مشتلکه خریکی کار کردنم او دارانی کوا لقو پوپکانی گیرن بمقصه هن خرتینین و اگر یاگ لناو شطلکه در چونه بمشیوه پاکی که نوا و زیادتر گرینگی من بو داران داو کوا لمنطقه گرمیانه سرکوتو بن منطقه گرمیانه ناو چه گرمیان بلین ببونه او کشو هوا گرمی کوا لحاوی ناهایا همو داره که تیان روی اما احتمالات من کرده دستر او دارانی کواب و کشو هوای منطقه لبارن بتایبتی وکو داری البیزا داری البیزا یکی که لو دارانی کوا برای گرو گرما زور گرن سبع بحمان هیا و هر وها ام داری کوا یسا من خریکم اما تو او تو کردگی خو من کوا لسر جاده یعنی بردم مالان روی نک ام تو مصلاحه کن چون که اما هم گلاکی گلاکی جوانه و تو کشی دنکی ورده خل حسی زیاتر لیکا بتایبتی گندکانی گرمیان لبرو هم بوسیه برکی باشه مرومالات لبنیایا و هم برکی شیهیا و دارکی جوانی شو برگ رو گرما اگری او دارکانی تریش من کنار من هبو بلام ایسا نمان ما و فروشتو من قلم توز من هیا خلکان یک دین لبرو چندونم یکی سیاجیان کردوا لبرو دارکا برگ رو گرما شکری اویش اوانشیان لیابری داره برای کنیش من کردوها وکو هنجیرو، هنارو، میو، لگل نارنجا، ام دارانا بناو چه گرمیان آوانیش باشن. بتایبتی خلکان یک من هبو لیرب پرسیارم لیانا کرد باخی هنجیر یعنی یا 3 سال 4 سالا خزمتی دار هنجیره کن. دوای او آوانا دا بو وشکی یعنی کردو. پیان مود بو چی ام دارانا ایو آوا وشکی کن و آوانا دن. ایو ما 4 سالا خزمتی دار کن. بلان بداخو هیچ بریک من بونادا بو یمن شگرم کام باخی باشا کوا برشتي باشا هنجیرکی باش بو یمن لو قلم معنا کرد و او دارانش من که افروشته خلق بنرخی اوی که اگر بیتو بری باشی نبو پارک من پیندن و دارکانش به همان شوم داره به برانش دا من ته هر کس گوت من کاک گیان اگر خدمت تان کردو سوز نبون اتو انجاری کی تربینو دار ببن اما راس رنگ هي لروي مادي او بو يما سري هبو اي بلام لروي جينگي او بو يما خاصان جي زور زور باشي هي لبر وين او چي گرميان او خوتم ناو چي کي وشكا و روتا امان جيك ماني ايش او يا گوندگان گرميان زياتر ببو جنو سوز ببن تنها بو او كا خلكان گردار يعني لا يما برد وشك بو او جاري کي تربين دارگان بونو
من زیاتر لە ناو مەشتەلەدا گرنگی زیاترم داوە بە گوڵەباخ نزیکەی 15 تا 20 نوعی گوڵمان هەیە. بۆ نمونە گوڵی سوورمان هەیە، وەک ئەمە گوڵی سووری بۆندارە، هەمانە بێبۆنە، هەمانە بچووکتریشە. بۆ من زیاتر گرنگم داوە بە گوڵەباخ، وەکو پێشتریش وتم ناوچەی گەرمیان ناوچەیەکی گەرمە. ئەگەر من گوڵی وەرزیم بکردایە، مانگێک دوومان گوڵە گرێت و بە جوانی و دوای ئەوە وشکە بێت و ئەفەوتێ، ئەگەر وان بکردایە زەرەرێکی زۆری لە منەدا. بەڵام گوڵەباخ یەکێکە لەو گوڵانەی کە مەگەر خۆت هەڵی کێشیت و فڕێدەی ئەنا یەکجارنات ئیتر هەمیشە بە سەوزی ئەمێنێتەوە. ئێمە ساڵانە تێن تەنها پەرچیانەکەین، بۆی ئەم دارە پیر نەبێ لقەکانی ئەبڕین. جارێکی تر بەم شێوایە گڵا دەرەکات و لە بەهارە دەسەکاتە گوڵگردن. ئەمە کارێکی زۆر زۆر باشە ئەگەر بێت و خەڵک گوڵەباخ بنێژێ. بۆ نمونە یەک جار ئەو پارێتیا سەرفەکەیت، ئیتر جارێکی تر گوڵ نانێت، یعنی حەدیقەکەت بە بەردەوامی بە سەوزی و بە جوانی مێنێتەوە. بەڵام گوڵەکانی تر ئەبێ ساڵانە تۆ پارێتیا سەرفکەیت، ئەم گوڵە هەڵکێشی دو گوڵێکی تر بنەی. بۆیە من زیاتر حەزیشم لە عیشی گوڵەباخ کردووە، بۆنەی ئەوەی کەوا ناوچەی گەرمیان ناوچەیەکی گەرمە. و ئەگەر بوایە من ئیسە گوڵی ترم بکردایە غێری ئەم گوڵەباخە، زەرەرێکی زۆر زۆر مەکرد. بەڵام ئەوە من نزیکەی 14 تا 15 هزار گوڵەباخ ماوەتەوە بۆ ئەمساڵ. جارێکی تر سەرلقەکانی قرتێنم و گڵادەرەکات و گوڵەگرێت و شتێکی زۆر زۆر جوانە بێ. و ئەم عیشەی من لە کاتێکە هاتە بەرهەم، بەداخەوەم خەیرانی ئابووری ڕووی لە هەرێمی کوردستان کردووە. ساڵانە شارەوانیەکان بە تایبەتی شارەوانی سلێمانی یان شارەوانیەکانی تر پارێکی زۆر زۆریان سەرفەکرد لە ناشتنی دار و گوڵا. ئەم دار و گوڵانەشیان لە دەرەوە هاورد، پارەکان منە ڕۆشتە دەرەوە. ئیتر منیش ئەم فکرەمان هەبوو، ئێمە دروستمان کردووە بەداخەوەم خەیرانی ئابووری ڕووی لە هەرێمی کوردستان کردووە و شتەکانی ئێمەش ئاوا ماونەتەوە. ئینشاڵا ئەم وەزعا باشە بێ و دوو بەم شێوە نامێنێتەوە و کوردستانیشمان هەر ئاوادان و هەر بە سەوزی ئەمێنێتەوە. ناوچەی گەرمیان ناوچەیەکی بەپیتە لە خاکەکەی بۆ کشتووکاڵ. بەداخەوە خەڵکانێکی زۆر تەجاوزیان کردە سەر عەرزی کشتووکاڵی و دەستیان کردە خانووکردن لە ناویاو و بە شێوەیەکی عشوایی بیری ئەرکوازیان لێداوە و تەنها بۆ خۆشی خۆیان و بۆ ڕابواردنی خۆیان ئەو کاریانیان کردووە، بۆ کشتووکاڵ نیان کردووە. من ئومێدەخوازم خەڵکی دووبارە دەستکاتۆ کشتووکاڵکردن دەستکاتۆ لەم کارە. ئەم مەشتەلەی کە من لێرا دروستم کردووە لە سنووری کفریا تاکە مەشتەلێکە. من ئومێد دەکەم 10 کەس 20 کەسی تریش دەستکەنە ئەم کارە و لە باتی ئەوەی پارە بدەین بە دار و گوڵ لە ئێران و لە لوبنان و لە میسر و بیتێرین، پارەکە هەر لە ناخۆی کوردستان نابێت و ئەم دار و گوڵانە ببین بۆ ئێوە بینێژین، هەم بەرەی گڕە و گەرما ئاگرن، هەم بۆ ژینگەکەش گونجاوە بن. بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان ئەو کاتانەی کەوا تووشی ئەم خەیرانە نەبوون، خەڵکانێکی زۆری لە گوندەکانەوە، ئەوانەی کەوا دەستی کاریان هەبوو، ئەوانەی کە ئەیانتوانی کار بکەن، هەموویانی تاعین کردووە لە شارەکانە. ئێستا گوندەکان کەس کاری تیان ناکات و دایرەکانیشە بینین حاڵیان بەو شێوەتانێ گیریان خواردووە. نە ئەوەتانێ ئەو جەماعەتە دەربکەن لە دایرەکانە، بیانێڕنەوە بۆ گوندەکان، جارێکی تر گوندەکان ببوژێننەوە. ناتوان ئەو کەسانی کەوا شەهادەیان بەدەست هاوردووە و زانکۆیان تەواو کردووە دان مەزرێنەوە. ناوچەی گەرمیان بە حکمی ئەوەی کەوا ژمارەیەکی زۆر لە گوندەکانیان دەتوانین بڵێن تەواوی گوندەکانیان بەر شاڵاوی ئەنفال کەوتنە و هەموویی تەخت کراوە لە دوای ساڵی 1991ەوە لەلایەن خەڵکەکەیەوە ئاوادان کراوەتەوە. بەڵام بەداخەوە ئەو کاتە ئێمە نەمانەتوانی گوندەکانمان بەدار و بە سەوزی ئاوادان بکەینەوە. دەبینی زۆربەی زۆری گوندەکانی ئێمە هەر ڕووتە. من ئومێد دەکەم خەڵک ئیتر دار بنێژێ، گوڵ بنێژێ، بۆی ئەم وڵاتە ئێمە بە سەوزی بمێنێتەوە، بە جوانی بمێنێتەوە. ئەکرێت یەکێک بڵێ من دارێکە نێژم چی سادەیان شتێکی هەیە، ئەمە ئەکرێتەوەی ئەوەی کەوا ئۆکسجینی مرۆڤێک دابینەکە. ناوچەی گەرمیان بە حکمی ئەوەی کەوا نزیکە لە ناوەڕاست و خواری و عێراقەوە، بە بەردەوامی پلەی گەرمی بەرزە بێتەوە. ئەگەر ئێمە بتوانین لە ڕووی ژینگەیەوە ژمارەیەکی زۆر دار بنێژین، دەکرێت بێتەوەی ئەوەی کەوا چەند پلەیەکی گەرمی دابەزێ. هەروەها سەوزی وا لە مرۆڤەکە بە بەردەوامی هەست بە بەختەوەری بکا، دڵی تەنگ نەبێ. من بۆ خۆم ڕاستە بە جەستە ماندووم، بەڵام هەموو کاتێک بە مێشک و بە خەیاڵ زۆر زۆر ئاسوودم لەبەرەوە بە بەردەوامی لەناو ئەم دار و گوڵانە خەرکی کارکردنم. ئێستا بینین
نخوشی سرطان یعنی شیرپنجا لکردوسان آمارکان پیمانرین سال با سال به جماریان زیاده که یک اگلو ها کارانش کاریگری جینگه، کاریگری دوکلا، کاریگری تپوتوزا لسر خلق تاکشتی که ببیویت های فلتری که ام هوا من با پاک پاتوا دارو گلناشتنه امیده کم خلقی دور ببیل نخوشی امیده کم خلقی دور ببیل او نخوش ترسناکانی که مروف توشی بی من خوام بخوام راستی که هر کاتیک نخوش بیم یعنی به تعقد بوم بیم نام دارو گلان و باشم داری وامان هیا بوبوت میجو بون بون ناسینی کسکان کسی وامان هیا برشالای انفال کوتوا ایسا لگوندکا علینا و داری فلان کسا او کسا که انفالش بوتو بلان ببونی او دارو هر بزندوی ماوتوا اما ایسا از این چونه لبر سردیه و بونی وانه انا بونی دیه